بۆیە بڵاوبوونەوەی ئەم جۆرە ڤایرۆسە یان ئەم نەخۆشییە ڕووداوێکی دڵتەزێن دێنێتەوە بیرمان کە لە ئیسلامە ڕوویدا لە سەردەمی خەلیفە عومەر ڕەزا و ڕەحمەتی خوای گەورەی لێبێت لە ساڵی 18ی کۆچی کە نەخۆشییەک بڵاو بووە کە پێوترێ تاعون، تاعونی عەمواس، لە وڵاتی شام لە فەڵەستین، تەحدیدەن لە دێی عەمواس، ئەلەوێ ئەم نەخۆشیە بڵاو بووە. تەبەن تاعونی عەمواس نەخۆشییەکە لە بن باڵ دەرەچێت یان زۆر جار لە دەست دەرەچێت، دومەڵێکە تۆقڵە ئەکات، ئەتەقێت، ئەو ئینسانە سەیرەکەی گیانی ئەپەلەمێ و لە نەتیجەیە کوتوپڕێک لە ناوی ئەدات. ئەمە لە سەردەمی عومەر ڕوویدا. کاتێک ئەمە ڕوویدا عومەر ڕەزای خوای گەورەی لێبێت جەیشەکەی کەوتە ڕێ بەرەو فەڵەستین، بەرەو شام. لەوێ کۆمەڵێ لە سەحابە بەرامبەریان گەر وتیان نابێ بچیتە ژوورەوە، چونکە هەر کەسێ بچێتە ژوورەوە تووشی ئەبێت. نەخۆشیەکە زۆر مونتەشرە، زۆر بڵاوە، هەر کەسێک بگرێ ئیلا لە ناوێدات. عومەر ڕەزای خوای لێبێ بانگی قائید و مەسولەکانی عەمواسی کرد لە فەڵەستین، کۆبوونەوەیەکیان کرد لەسەر ئەو نەخۆشییە. فەرمووی، نەسیحەت و ئامۆژگاریتان چییە؟ بانگی ئەهلی بەدری کرد. بوونە دوو بەشەوە، هەندێکیان وتیان یا عومەر بڕۆ، هەر شتێکت تووش بێ قەزا و قەدەرە. هەندێکیان وتیان نا بگەڕێرەوە. ئەهلی بەیعەت الرضوان هات، هەمان شێوە وەڵامیان دایەوە. دوایی ئەوانەی کەوا لە فەتحی مەککە تازە موسڵمان بوون، هەموویان یەکدەنگ بوون لەسەر ئەوەی کەوا عومەر نەچێتە ژوورەوە. ئیمامی عومەر فەرمووی ناچمە ژوورەوە. ئەبو عوبەیدە لەو مەجلسەیە بوو، فەرمووی یا عومەر ئەتەفر من قەدەر اللە، تۆ ئەتەوێ لە قەدەر و قەزا و قەدەری خوا ڕابکەیت؟ عومەر ڕەزای خوای لێ بێ فەرمووی وەڵاهی ئەی ئەبو عوبەیدە کەسێک غەیری تۆ ئەم قسەی بکردایە ئاسایی بوو لام، بەڵام تۆ کەسێکی زۆر عاقڵ و دانای، چۆن ئەم قسەیە ئەکەی؟ فەرمووی ئەگەر شوانێک کۆمەڵێ مەڕی هەبێت بیبا بۆ شوێنێ بیان لەوەڕێنێت، ئەگەر عەرزێک هەبێ وشک بێت لەوەڕگای تیا نەبێت، ئایا ئەیبا بۆ ئەو زەویە بۆ ئەو عەرزە یان ئەیبا بۆ شوێنێک کەوا لەوەڕی باشی تیایە؟ فەرمووی تەبعەن ئەیبا بۆ شوێنی کەوا لەوەڕی باشی تیایە. فەرمووی ئەمەشیان هەر قەدەرە ئەوەشیان هەر قەدەرە. اذا نفر من قدر الى قدر، لە قەدەرێک کەوا نەخۆشی تایە ڕاکەین بۆ قەدەرێکی تر. لەم مناقەشەیە بوون عەبدوڕەحمانی کوڕی عەوف هاتە ژوورۆ، فەرمووی گوێم لێ بووە پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام فەرموویەتی اذا سمعتم بالطاعون بأرض فلا تدخلوها وإذا وقع بأرض وأنتم بها فلا تخرجوا منها. فەرموویەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەگەر ئەم جۆرە پەتایانە لە وڵاتێک بڵاو بۆوە انتشاری کرد فلا تدخلوها بەرەو ئەو وڵاتە مەڕۆن و ئەگەر لەوێش نیشتەجێ بوون ئەم ڤایرۆسە بڵاو بۆوە ئەم نەخۆشیە بڵاو بۆوە فلا تخرجوا منها ئەوێ جێ مەهێڵن بۆ چونکە ئەم نەخۆشیانە انتقالەکات. پێغەمبەری خوا صلی الله فەرمی هەر کەس لە جێی خۆی بێت. بۆیە ئەبو عوبەیدە و معاذی کوڕی جەبەل لەگەڵ سوهەیل کۆمەڵێک لە سەحابە شەرحەبیل ئەمانە هەمویان گەڕانەوە بۆ وڵاتی عەمواس، حەدیثی ڕەسوڵ اللەیان تەطبیق کرد صلی اللە علیه وسلم. عومەر ڕەزای خوای لێبێ گەڕایەوە بۆ شاری مەدینە. بۆ دوای ماوەیەک ئیمامی عومەر کتابێکی نووسی بۆ لای ئەبو عوبەیدە کە قائیدی جەیش بوو لەوێ. عومەر ڕەزای خوای گەورەی لێبێ ئەبو عوبەیدەی زۆر خۆشەویست. فەرمووی ئەی ئەبو عوبەیدە ئەم کتابەت پێگەیشت بە زووترین کات بگە شاری مەدینە. ئەبو عوبەیدە زانی ئەیەوێ عومەر ڕزگاری کات بۆ ئەوەی ئەو نەخۆشیە لە ناوی نەبات. کاتێک کتابەکەی خوێنایە وەڵامی دایە فەرمووی من لەگەڵ جەیشەکەی خۆمم داوای لێبوردن لێکەم لە ناو موسڵمانان دانشم حتى يقضي الله أمرنا، هەتاکو خوای پەروەردگار بزانم لایەک بەلایەکا چ یانەوە تا ئەمێنین یانەوە تا وەفاتەکەین. ئەبو عوبەیدە کاتێک ڕیسالەکە گەیشتەوە عومەر ڕەزای خوای گەورەی لێبێ خوێنایەوە. وتیان دەستی کرد بە گریان. فەرموویان یا عومەر چی بووە؟ ئەبو عوبەیدە وەفاتی کردووە؟ فەرمووی زۆری نەماوە وەفاتەکات، چونکە ئەم نەخۆشیە کوشندەیە تووشی هەر کەسێ بێ ئیلا لە ناوێ بات. بۆ ماوەیەک ئەبو عوبەیدە وەفاتی کرد. دوای ئەوە معاذی کوڕی جەبەل هات بوو بە قائید، ئەوش وەفاتی کرد لە تاعونی عەمواس. 25,000 کەس لە ناو چوون، 25,000 کەس کیباری سەحابە لەوێ لە ناو چوون. ئەبوو موسای ئەشعەری خۆی و خێزانەکەی لەوێ لە ناو چوون لە کوفە، چونکە بڵاو بووەوە. ماڵی وا هەبوو بە عائیلی هەمویان لە ناو چوون. خەڵکەکە نەیەوێرا، ئەمەندە ڤایرۆسەکە خەتەر بوو، نەیانەوێرا بڕۆن جەنازەکە دەرکەن بینێژن. هەڵەسان بە قوڕ ماڵەکەیان سواقەدا و ئەیانکردە گۆڕستانیان. کۆتاییان پێهات. 25,000 کەس وەفاتیان کرد. کاتێک خەبەر گەشت 25,000 وەفاتی کرد، عومەر ڕەزای خوای لێ بێ کتابی نارد کە قائیدی ئەو سەردەمە عەمڕی کوڕی عاص مابوو، فەرمووی ئەو خەڵکە بەرە بەرەو شوێنێکی بەرز، بەرەو چیایەک، بۆیە ئەم ڤایرۆسە نەمێنێ. ساڵێ بەردەوام بوو، لە دوای ئەوە خوای پەروەردگار ئەو نەخۆشیەی هەڵگرت. لە 35,000 10,000 کەس ڕزگاری بوو. ئەمە ئەم قسەیە چییە براکانم؟ ئەم قسەیە ئەوە تێئەگەین لێی هەر شتێک ڕووبدا بە ئیزنی خوای گەورەیە، بەڵام کاتێک ئەم حاڵەتانە ڕووەدات بۆ ئینسانی کافر عەزابە، سزای خوای گەورەیە، بەڵام بۆ ئینسانی باوەڕدار ڕەحمەتە. پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم، پێغەمبەری خوا فەرمی علیه الصلاة والسلام هەر کەسێ بەو جۆرە نەخۆشیانە وەفات کا و لە ناوچێ، ئەوە پلەی و مەنزیلەتی شەهیدی بەدەست دێنێ لە ڕۆژی قیامەت. کەواتە ئەم نەخۆشیانەش ئیسلام باسی کردووە، بەڵکو بگرە لە عەلاماتی ساعەیە. پێغەمبەری خوا فەرمی علیه الصلاة والسلام اعدد بین یدی الساعة ستة، شەش شت بژمێرە بەر لە هاتنی ڕۆژی قیامەت. فەرمووی یەکەم مەوتی، مردنی من بەڵگەیە لەسەر ئەوەی کەوا قیامەت زۆر نزیکە، چونکە فەرمێ صلی الله علیه وسلم بعثت انا والساعة كهاتين. پێغەمبەری خوا فەرمی علیه الصلاة والسلام قیامەت و من زۆر نزیکن لە یەکەوە. وإن الساعة آتية أكاد أخفيها. فەرمووی مەوتی، دووەمیان وفتح بيت المقدس، وفتحی بيت المقدس کە لە ساڵی پانزەی هجری بوو. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە یانزەی هجری وەفاتی کرد، لە پانزەی هجری فەتحی بەیت المقدس کرا لەسەر دەستی عومەر ڕەزای خوای گەورەی لێ بێ. بەچی سوڵحێک ڕوویدا فەتحی بەیت المقدس کرا، بەڵام لە سەردەمی سەلاحەدینی ئەیوبی سەیفەن فەتحی بەیت المقدس کرا. سێیەمیان فەرمووی ومەوەتانی یەخذ فیکم کەقعاص الغنم، ومەوەتانی یەخذ فیکم کەقعاص الغنم. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم شاهد لەم حەدیسە ئەوەیە فەرمووی مردنێکی کوتوپڕ دێ بەسەرتانا زۆربەتان لەناوە بات. ابن حەجەری عەسقەلانی رحمه اللە فەرمێ ئەم ڕووداوە لە سەردەمی خەلیفە عومەر بوو لە هەژدەی هجری بوو کە ناوی تاعونی عەمواس بوو، 25,000 کەس تێیدا لە ناو چوون و کۆتاییان پێهات. کاتێک عومەر ڕەزای خوای لێبێ ئەمە کە ڕوویدا بۆ ماوەیەکی تر فەرمووی یا ئەصحابی تەمەنەو، تەمەنا بکەن. تەمەنای چی ئەکەن؟ هەر یەکە و تەمەنایەکی کرد. هەندێک فەرموویان تەمەناکەین بەقەدەر ئەم غورفەیە پارە و زێڕ و زیومان هەبێ بیبەخشین لە پێناو خوا. هەر یەکە و تەمەنایەکیان کرد. بەڵام عومەر فەرمووی تەمەناکەم لە ناو ئیسلامە کەڵە پیاوی وەک ئەبو عوبەیدەی تیابێ بۆ ئەوەی ئیسلام سەربخات، وەکو معاذی کوڕی جەبەلی تیابێ، وەکو حوذەیفەی مەولای سالم، سالم مەولای حوذەیفەی تیا بێت، وەکو فەضلی کوڕی عەباس، وەکو ئەبو موسای ئەشعەری. عومەر ڕەزای خوای لێ بێ زۆر تەئسیری لێ کرد. کەواتە بەو شێوەیە لە مێژووی ئیسلامە ئەم جۆرە نەخۆشیانە هەڵی داوە و خەتەرتر و ترسناکترش. ئەمە شتێک نییە کەوا تازە بێت و لای خەڵک بڵێن وەڵا شتی وامان نەبیستووە. بەڵێ تاعونی عەمواس مەشهورە لە کوتوبی سیەر، زانایان بۆمان باسەکەن. فستذکرون ما اقول لکم وافوض امری الی اللە.